دیوانی پشدری ملا ئیبراهیم ڕەسوول شێخ ئاودەڵی ئامادەکردن ئاری یاران خوێندنەوە ڕەوان ڕەشاد ئاکرێی هەر محەممەد فەخری ئینسە فەخری جان و کائینات هەر محەممەد ئەشرەفی کولی عەزیمی مەخلوقات هەر محەممەد تاجی سەرمان تاجی کولی ئەنبیا هەر محەممەد ڕافعی ئەعلامە یەومی وەسات هەر محەممەد بوو کە هاتە خزمەتی ناقەی شەهیر هەر محەممەد بوو کە هاتە تەسبیحات الحەسیات هەر محەممەد بوو کە شەقی مانگی ئاسمانی ئەکرد هەر محەممەد بوو کە سوجدەی بوو دەبرد دار و نەبات هەر محەممەد بوو کە چووتە قاتع سەبعە طیباق هەر محەممەد بوو کە نووری ڕەبی مەخلوقات هەر محەممەد بوو سوراقەی خەسفی ئەرزی چاک ئەکرد هەر محەممەد بوو کە تەونی عەنکەبووتی بوو دەهات هەر محەممەد بوو کە ڕۆیشت ڕوو لە مەککەی پڕ لە نوور هەر محەممەد بوو کە هیجرەتی ئەفەرموو بوو نەجات هەر محەممەد بوو کە بووی هاتن مەلەک لنەسڕین لەه هەر محەممەد بوو کە ناجح بوو لە دونیای فەنات هەر محەممەد بوو کە دینی ناسخی کولی الئەدیان هەر محەممەد بوو کە بووی هات ئەم قورئانە بە خەلات هەر محەممەد بوو کە خەتمی ئەنبیای ئەنوەرە هەر محەممەد بوو کە ئیمامی هەموویان بوو سەلات هەر محەممەد بوو کە زاتی ڕەبی جن و ئینسی دی هەر محەممەد بوو کە تێی کرد ڕێی درێژ بە ئانیات هەر محەممەد بوو کە شاری ئەم مەدینەی پڕ کەڕەم هەر محەممەد بوو مەدینەی کردە جەننەت للوەفات هەر محەممەد بوو کە بەحری عیلم و عیرفان و یەقین هەر محەممەد بوو کە بەحری حیلم و نووری ڕۆژی مەمات هەر محەممەد بوو کە عەبدی ڕووڕەشی پشدەر لە قەبر هەر محەممەد بوو کە تکا بوو سەدی وەکوی بکات